بیارە کوردستانی دەژینە ئاخێ بەهاری کوردستان، ژیانەوەی خاک زوستان چوو بەرف لەسەر چیایان هەلیا، زستان ڕۆیشت و بەفر لەسەر چیاکان توایەوە. بیار هاتوو هەر دەرمینا خالی چێکی کەسک بوو، بەهار هاتۆ هەموو شوێنێک وەک خاڵێکی سەوز بوو. زەردەشت و هەڤالێن خۆ دەرکەتن سەیرانە لە ناو چۆل و چیان، زەردەشت و هاوڕێکانی چوون بۆ سەیران لە ناو دەشت و چیاکان. دایکە ویدی توورێ خۆدەنانێ گەرم و پەنیردانی بوو، دایکی لە توورەکە کەیدا نانی گەرم و پەنیرەکەیدانا بوو. جیرانن وان ماڵبەتە شەلەم و میکەیلژی هاتن سەیرانێ، دراوسێکانیان خێزانی شەلەم و میکایلیش هاتن بۆ سەیران. زارۆکان کلیلکێن ڕەنگینی بینەفش و نێرگز بەرهەفکردن، منداڵەکان گوڵی ڕەنگین وەنەوشە و نێرگزیان کۆکردەوە. میکایل بلورە خوەتین و سترانێن بەهارێ لێ دخێ، میکایل بلورەکەی دەهێنێت و گۆرانی بەهار لێ دەدات. شەلەمۆ دەبێژێ بینێرن بەهار مزگینیە ژیانە نوویە، شەلەمۆ دەڵێت بڕوانن بەهار مژدەی ژیانی نوویە. زەردەشکەنیە و گوت بەهارا وەلاتێمە مینە براتی ئامە بەدەو ئێ. زەردەشت پێکەنی وتی بەهاری وڵاتەکەمان وەک بەرایەتیمان جوانە، ئێو هەموو ببغرە دبن تاوا گەرم دە کێف خۆش بوون. ئەوان هەموو پێکەوە لە ژێر خۆرە گەرمەکەدا دڵخۆش بوون.